بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله وعلی آله وصحبه ومن والاه. خۆشەویستان و ئازیزان، لەوانەی پێشوا باسی قەڵەویمان کرد، بەڵام نەمانزانی دەروازەی قەڵەوی لە کوێوەیە، لە گەدەوەیە. بۆیە ئەمڕۆ ئیشەڵا باسێکی گەدە ئەکەین، بزانین گەدە ئەو دەروازەیەیە، ئەو دەفرەیە کە وردە وردە نەخۆشیەکانمان بۆ داخڵەکا و دوایی پێوەی گیرەخۆین. هەموو لاشە چۆن بەدەست زمانەوە گیرەخوا لە قیامەتا، لە دنیایا بەدەست گەدەوە گیرەخوا. با بزانین خواردن بۆ ئەوە کراوە کە مەعیدە پڕکا یاخود هەدەفێکی تری لە پشتەوەیە. خۆشەویستانم ئینسان بۆ ئەوە ناژی کە بخوا، بۆ ئەوە ئەخوا کە بژی. حەزەکەم ئەم مەفهومە لاتان ڕاست بێتەوە. ئەمە چەمکێکە ئەبێ هەموومان لێی تێبگەین. ئینسان تەنها لە خواردن بەڵێ چێژ وەرەگرێ، بەڵام مەفروزە تاقە و پێداویستی خۆی وەرگرێ تاوەکو بتوانێ ژیانی بەردەوام بێ. ئەگەر لەمە لایدا ئەوە تووشی هەڵە بووە. بۆ ئەوەی کە بەردەوام بێ مەفروزە بخوا نەک لەمە زیاتر. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم کە دوعایەکت بۆ خواردن کاتێ ئەیخوارد دەیفەرموو، الحمد للە الذی اذاقنی لذته، سوپاس بۆ ئەو خوایەی چێژی پێ بینیم لە خواردنەکە. چونکە خۆشەویستەکانم هەندێک کەس هەیە خواردنیان لە ڕێی tube و لە ڕێی سۆندەوە ئەدرێتێ چێژی لێ نابینن، هەندێک کەس هەیە زمانیان هەستەوەری تیا نەماوە، هەندێک کەس هەیە لە ڕێی کونێکەوە لەسەر مەعیدەیان خواردنیان پێ ئەدرێ، هەندێک کەس هەیە لە ڕێی وەرید و بۆری خوێنەوە پێیان ئەدرێ. شوکری خوا بکەن کە تۆ ئەیخۆیت و چێژەکە وەرەگری بۆیە پێغەمبەری خوا صلی سلم باش لەمە حاڵیە بوو ئەیفەرموو، الحمد للە الذی اذاقنی لذته، کەس ناڵێ چێژ لە خواردنا نیە یاخود مەیکە، پێغەمبەری خوا ئەفەرموێ سوپاس بۆ خوای چێژی پێ بینیم لە خواردنەکە، وابقی فی قوته، قوت و هێز و power و ئینێرژیەکەی بۆ هێشتمەوە، وزەی دامێ بۆ خواردنە، واذهب عنی اذاه، زیادە و پاشەڕۆکەی لە کۆڵ کردمەوە. ئەڵا لەم مەفهومە، واتە خواردن بۆ چێژە، بۆ وزە و تاقە و پێداویستیە، ئەبێ پاشەڕۆکەشی لە کۆڵ کەیتەوە، ئەگەر نا ئەبێ بە ژەهر و بە ژان لە ناو سکتا و ئەبێ دەریکەی. کەواتە ئەمە فەلسەفەی خواردنە کە پێغەمبەری خوا کە خۆشەویستمان صلی اللە علیە وسلم فێرمان ئەکا. بۆیە مەفروزە خۆشەویستەکانمان ئێمە ورگ پەرست نەبین، ئێمە خواردن بخۆین نەک بۆ ئەوەی کە حەزمان لە خواردنە، نا، بۆ ئەوەی کە پێویستمان پێیەتی. هەندێ جۆر گەدە پڕکردن بۆ بە حاڵەتێکی دەروونی. ئینسانەکە هەتا مەعیدەی پڕ نەبێ، هەتا تێر نەبێ ئیتر کۆڵ نادا. ئەمە پێی ئەوترێ جوعی نەفسی، پێی ئەوترێ برسێتی دەروونی. پەیوەندی بە برسێتیەوە نییە. ئینسانەکە هەر ئەبێ مەعیدەی دانیشێ نان ئەخوا لەسەر سفرەکە، دوایی هەڵەسێ مڕوموشێک ئەکا، سەلاجەکە ئەکاتەوە بزانێ چی تیا، ئینجا نانێکی وشک و ئینجا میوە هەموو شتێک ئەکا بەسەرا، ئەبێ ئەم مەعیدەیە پڕ بێ. سوێنی خواردووە وەکوو تەنکی بانزین ئەبێ فولەکە گێچەکە فول بێ ئینجا وازی لێ بێنێ. مەعیدە بۆ نەکراوە خۆشەویستەکەم، گەدە بۆ ئەمە نەکراوە، گەر وا حاڵی بوویت ئەوە غەڵەت لە مەعیدە حاڵی بووی. زۆر جار مەعیدەمان، گەدەمان بەدەست ئێمەوە گیری خواردووە فەقیرە نازانێ کەی خواردنی تێکەی، نازانێ کەی بۆ هەڵسوڕێنێ، نازانێ کەی بۆ هەزم کا، نازانێ کەی ڕژێنەکانی بڕژێ بەسەریا، نازانێ کەی کاتی ئیسراحەتی دێ. ئەم مەعیدەیە ئەبێ سێ شەفتە ئیش کا، ئەبێ 24 سەعات هەڵسوڕێ. بۆیە ئێمە لەم مەوزوعە تووشی هەڵە ئەبین. و تووشی شەهوەت و ئارەزووی خواردن ئەبین. بەڵێ ئەمە بۆ خۆی موشکیلەیەکە کە مەعیدە گیری پێوە ئەخوا وەکو ئێمە چۆن گیر بە دەست نەفسمانەوە ئەخۆین. خواردنێکە بەسەر زمانا تێپەڕێ، کە تێپەڕی ئیتر تۆ چوزانی دوایی چییە؟ هەر چێژەکەی ئەونەیە کە لە زمانتایە. بە پەلەپەلیش قوتێین نایەڵین مەمیلەکانی زمان چێژی لێ وەرگرن و ئیسفادەی لێ بکەن. بە پەلەپەلێکی لە ناو مەعیدەمانەوە هەر مەعیدەی ئەپەستێنینەوە بەسەر یەکا. بەڵێ خۆشەویستەکانم ئەمە موشکیلەیەکە وەکو دایکە عائیشەمان ئەفەرموێ، فەرمی اول بلاء حدثت فی هذه الامە بعد نبیها الشبع. فەرمی یەکەم بەڵا کە تووشی ئوممەت بوو دوای مردنی پێغەمبەرەکە، یەعنی گەورەترین بەڵا. گەورەترین موسیبەت هەڵگەڕانەوە نەبوو، نا، گەورەترین موسیبەت دوای مردنی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم چی بوو؟ تێری بوو، فان القوم لما شبعت بطونهم سمنت ابدانهم، سبحان اللە دایکە عائیشە چەند جوان وەسفی ئەکا، فەرمی خەڵک کە مەعیدەیان تێر بوو، گەدەیان پڕ کرد، لاشەشیان قەڵەو بوو. کەواتە سەرچاوەی قەڵەویەکە لێرانەیایە ئاگاتان لێی بێ وریا بن. نەخۆش یەت ئەڵێ کاک تۆ من ڕیازەش ئەکەم باشە لە جیاتی ئەوەی کە ڕیازە بکەی ناتوانی کەم بخۆیت نا سبحان اللە ئەبێ بخوا دوایی لەسەری هەڵسوڕێ ئەبێ ڕازی بۆ بکا ئەبێ ڕاکا ئەبێ ئەم سەرو سەر کا بەس بۆ ئەوەی کە ئیدی کەم بخۆ ئەتوانی کەم بخۆیت بەڵێ ئەتوانین بۆیە قورئان لە سێ کەلیمەیە ئەمی بڕیوەتەوە کۆتایی پێهێناوە کە هەموو طب هەموو جۆرە خواردنێک لەم تەوەرەیا ئەسوڕێتەوە فەرمێ، وکلوا واشربوا ولا تسرفوا، بخۆن و بخۆنەوە بە قەدەر پێداویستی لاشەی خۆتان بەڵام ئیسراف مەکەن، واتە ئەونە بخۆنەوە کە پشتان ڕاست بێتەوە. سبحان اللە ئەم دوو کەلیمەیە چەند جوانە کە بناغەی خواردن و خواردنەوەی داناوە، بناغەی عیلمی تەغزیەی داناوە، بخۆ. بشخۆرەوە، هەموو پێداویستی خۆت وەرگرە، هەموو چێژی خۆت وەرگرە، هەموو ئاوی خۆت وەرگرە، بیکەرە لاشەتەوە چیت پێویستە، بەڵام زیادەڕۆیی مەکە. زیادەڕۆیی ئەنیشێ، کەڵەکە ئەبێ، دوایی باجەکەی بە قورس ئەدەیتەوە. بۆیە ئەمە هەموو طبی تیا کۆکراوەتەوە. خواردن هەر کاتێ بەم شێوەیە خورا، خواردنێکی تەندروستە، بۆیە تەندروستی خۆشەویستمانە فەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ما عاب رسول اللە صلی اللە علیە وسلم طعاما قط ان اشتهاه اکله والا ترکە، قەت پێغەمبەری خوا ڕەخنەی لە خواردنێ نەگرتووە، حەزی لێی بووبێ خواردوێتی، حەزیشی لێ نەکردبێ وازی لێ هێناوە، ئەمە چییە و ئەمە چۆنە و ئەمە هەموو ڕۆژێ ئەمە و نا، حەزی لە خواردنێ بێ دەستی بۆ بردووە و حەزیشی لێ نەبێ، واتە لاشەی پێویستی پێ بووە بۆیە خواردوێتی. نەک نەفسی پێویستی پێی بووە و شەهوەت و ئارەزووەکانی حەزی لێی بووە. بۆیە خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم لە یەک جۆر خواردنی نەخواردووە. یأکل ما جرت عادت اهل بلده چی خواردنێ لە مەنتەقەکەیا مەوجود ببێ پێغەمبەری خوا لە هەمووی خواردووە. هەمەڕەنگییەکی کردووە لە خواردنا، لە سەوزە خواردوێتی، لە میوە خواردوێتی، لە گۆشت خواردوێتی، لە شیرینی خواردوێتی، لە چەوری خواردوێتی، لە شیر خواردوێتی، لە هەنگوین، لە هەموو ئەمانەی خواردووە پێغەمبەری خوا بۆی فێرمان کا لاشەمان پێویستی بە تەنویعە نەک پێویستە بەوەی کە لەسەر خواردنێک بمێنینەوە گیر بخۆین. بەڵێ خۆشەویستەکانم بۆیە فەرمێ ما ملأ ابن آدم وعاء شرا من بطنه ئینسان هیچ دەفرێکی پڕ نەکردووە بەقەدەر ورگی موسیبەت بێ بەقەدەر ورگی خراپ بێ فان کان لا بد جوان جۆ بگرن ئەگەر هەر ناچار بووی هەر خۆ پێ نەگیرا یعنی چی؟ یعنی لقیمات یقیمن صلبە چەند پارویەک چەند دەنکە خورمایەک پشتە ڕاست کاتەوە بەڵێ وان کان لا بد ئەگەر کورە هەر خۆی پێ نەگیرا و هەر حەزی لە خواردن بوو فثلث لطعامه هەر بە زۆر فان کان لا بد فاعلا هەر خۆی پێ نەگیرا ثلث لطعامه یەک لەسەر سێی بکا بە ی خۆراک گەدەی ثلث لشرابه یەک لەسەر سێشی بکا بە خواردنەوە و ثلث لنفسه یەک لەسەر سێشی بەجێ بێڵێ بۆ هەناسەی بۆ ئەو هەوایەی کە لە بەینی مەعیدە و ناوپەنچکا ئەمێنێتەوە ئەونەی تێر نەکا زەخت خاتە سەر سییەکان و سەر دڵ و هەناسەی تونگ بێ لە تاوە. بۆیە خۆشەویستەکانم ئەمەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فێرمانەکا ئەگەر ئەمە ناچاریە یەعنی یەک لەسەر سێی مەعیدە خواردنی تێکی باقێکی بەجێڵی ئاوێکی بەسەرا بەڵێ ئاو مەفروزە بۆ ئەوەی کە هەویرێکی شلمان بۆ دروست کا بمژرێ مەفروزە ئاو لەگەڵ خواردنا بخۆیتەوە. دواتریش کە ئیشەڵا کە دەرسەکانی داهاتوە باسی کەین باقێکی بەجێ بێڵی نەڵی بەخوا تا ئێرە هاتووە ها ها بەخوا تا ئێرەم تێ کردووە یعنی سوورێنچکیشت پڕەکەی لەمە بەڵێ ئەمە بۆ خۆی مشکلەیەکە بەڕاستی بەچی چارەسەرە بێ بەوەی کە ئینسان خۆی بگرێتەوە کۆنترۆڵی نەفس و ئارەزوەکانی خۆی بکا بتوانێ بەڕۆژوو بێ بتوانێ ئەوەی کە حەزی لێیەتی نەفسی داوایەکە ئارەزوەکانی داواکا لێی گەڕێ و بەجێی بێڵێ بڵێ وابزانە خواردم ناتوانیت فەرموو بە دیلی دووەممان هەیە تۆ پێت ئەڵێ چی تۆ پێت ئەڵێ ئەڵێ دکتۆر جان من حەپێکم بۆ بنووسە بۆی زەعیفم کە حەپێکم بۆ بنووسە بۆی کە سکم بچێ ئیسفادە لە خواردن نەکەم ئێ باشە خواردنەکەم مەخۆ ئەڵێ بەخوا ناتوانم چارەسەر چییە؟ چارەسەر ئەوەیە کە ئەچن چیەکەن؟ ئەچن مەعیدەیان بچووکەکەنەوە یاخود باڵۆنی تێکەن سبحان اللە بەدوای ئەم مەوزوعەیا چم شتێکی زۆر خۆشم بۆ دەرچوو ئەزانن باڵۆن کە یخەنە ناو مەعیدەوە بۆی کە ئینسان شتی پێ نەخۆری هەست کا شتێ ناو سکیایەتی و هەست بە برسێتی نەکا یەک لەسەر سێی مەعیدە ئەگرێ. بۆی کە دوو لەسەر سێی تێکەن؟ ئەزانن ئەگەر بەمە چارەسەر نەبوو قارسی مەعیدەمان هەیە کە پێی وترێ sleeve surgery. قارسی مەعیدە ئەزانن چەند لەسەر سێ چەند لەسەر چەنی ئەبڕنەوە؟ 60% بۆ 80ی مەعیدە ئەبڕن، 20% بۆ 40ی ئەهێڵنەوە. اللە اکبر. ئەم مەعیدە 1/3 ئەمێنێتەوە. هەر ئەوەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ئەفەرموێ ثلث لطعامه بەس بەشی خواردنەکەی ئەهێڵێتەوە. بۆیە ئینسان ناتوانێ حەتا قرقێ نەباتەوە دوای ئەوە. بەلایەوە ناڕەحەتە. بۆیە ئەم داهێنانەی کە دکتۆرەکانی ئەمریکا و جەڕاحەکانی ئەمریکا کردویانە ئەچێتەوە سەر حەدیسەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم کە بەشی 1/3 مەعیدەی هێڵنەوە بۆ ئەوەی کە ئینسان بتوانێ خواردنی پێ بخوا. بەڵێ خۆشەویستەکانم ئەسڵ وایە ئەسڵ وایە لەم مەوزوعانەیە بچینەوە سەر چی؟ بچینەوە سەر ئەسڵی سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە فێری کردووین، کە ڕای هێناوین، کە ئاراستەی کردووین، تەندروستیمان وەکو تەندروستی خۆشەویستمان وابێ، زۆرت بۆ هاو زۆر، 1/3 بۆ خواردن، 1/3 بۆ ئاو، 1/3ش بۆ نەفەس. هەمووی مەکە بە خواردن، دوایی باجەکەی قورسە دەی. گەدە بۆ ئەوە دروست نەکراوە. گەدە کارێکی گەورەتری پێ سپێراوە، مەعیدەیە ئامادە کراوە بۆ ئەوەی کە پارێزگاری لە لاشە و لە تاقە و لە توانا و لە دروست بوونی تۆ بکا نەک بۆ ئەوەی کە بێ بە شەڵتەیەک، بێ بە تورەکەیەک خواردن و پیسایی بە دوای خۆتا لە ناو سکتا بکێشکی. السلام علیکم ورحمة اللە وبرکاته.